سلاولا اندام خوشش تکانی رخرای فرسان سلاولا مو برای زانی که جواتر دا چون جوی بستی بین دمه زور سپاس رخرای فرسان بکم دو پیدانی او درفتا من جردانم کتابی کولیجی هستم امرو پیکو پیم خوش باز لبابتی چونیتی معامل کردن لگل هر زکارم بکین بو برای ماست دیار لبو الام دانوی پسیارکانت گروه باشتر بی لأخیری پسیارکان بکره باشو از این زور باشتر بروین باشو آورن آرو بیکو باز لچونیتی معامل کردن لگل هر زکاران دکین بگو من اوش بابت چی گرینگو باز لوی دکین که لبرت او بابت من حل بجاردیا باز لوتن بابت دکین یکم لسرتا دا گرینگی و نساندنی بابت و هر وحا پیناسی هر زکار و گرانکاری جستی و فسیولوجی کن و حکارکانی و خالی سیم باز لجورکانی هر زکار دکین که وش چوار جورا و خالی چوارم باز لمامل کردن لگل هر زکارکان دکین و هر وحا جورکانی خیزان و رنگ دانوین لسری خالی پینزم باز لگرفت درونیکانی هر زکاران دکین بگمانو خوناغا کامل گرفتیان لبا دروش دبی و خالی ششم کتایی باز لباشتر رگا با پرورده کردنی هر زکاران دکین بیم خوش باز لب کم که او بابتم حال بجاردیا لبرتن ها کارد یکم یعنی بروی که همون بروی اگر خواهت من مامده ما با خوناغا داتی دپارین و یا خود روزانه برکوت من لگل قناغه دبیت لاو خیزانه کن من لگل خوشکو براکانی خومن یا خود لدره و اویا خالی جوام دگره طلبوی که لو قناغه ده گشه فسیولوجی و دستهی زور زور بخیره رو ده گرینگتنیشت اویا که پیش وقتا اما یا خود ده کباوکا کن یا خود لگه کتاب خانه و بتوان ره که رونکرنوی زیادریان لبو بکره پیش اوی آن بسنه او قناغه بوی یعنی لو کاتی هموشتکان لبوان لناکون نبی. و خالی اخیر اوه که در انزامکانی او قناقی رنگدانوی لسر داهاتوی او مروف بده بد. چون که تا است مروف حتا نگیشتو تو قناقی کساعتی چی به نازنامی ها. کساعتی چی و یک زر دیاری نیا. بلا منجوه که او قناقی دیده دپارانی او نازنامه چی تایبد لبو خوی درزدکا و کساعتی چی تایبد لبو خوی پکدین. ایو دستان که بپی امرانوی کن رجی خوکشتن لنیوان هر زکران ده لجیهان با رجی ستا پنزا و حف زیادی کردو ها ببراو لگل سرانی پیشو اماش رجی چی یک زر زور بدا خوا بگو من هیچ تک ببی حکر نیا سن حکر چی تهیبه چی خوی هیا یوا دارم پیکو بچاین اما حکرکان بدوزینو تر سریش بگینه تا حکرکان ندوزینو نتوین تر سر بگینه پیم خوش کمک بس لو وینه بکم لسر قناق کنی جیانی مروف امی مروف با تن قناقی در تیدا پارین اون دی کل جیان دین هر لکر بلی و حتی دگین پیری گرینگتینی شد اویا که اما بتوانین لهر قناق و بپی او قناقی که تیدین با شوازه بزین با شوازه معامله بکین و قصه بکین و رفتار کنی خمام بین او زور زور گرینگا هر یک لیم بگو من توشی او بوین که زد یو های کسی کسی دیبین که به تمنه و تمنه چی زوری ها بلام که قصه لگرده کین یا خود حال سکوته چی دیبینین زور به مندالانه خود لیم دوچان برم به هر زکاران رفت کرده که اوش هو کارکی دگره تو لبوی که لو قناغانه که پیدا تیب پریا لهر یک لو قناغانه پیگیشتو نبوا به اوی که ویستی تی تی دا نکردیا به ارزوکانی خوی یعنی سنور یا لبو دانا اوش وکو دا توان بلیم شتکر لناخی دا ما لقو ناخکانی که دیوی دری ببری زیادر با دری بخو باشه وازی لبروی گرین ترین شت اوی که اما دا تین هر قو ناخی پیش وقت بزانین باشه وازه معمولا بکین و تاوکو کساتی چیزوش ترکوتو مال در بچین بابزن که پیناسی هرزکار چیه؟ هرزکار بریتیه ل
گرنگترین قۆناغەکانی ژیانی مرۆڤ کە گەشەی فسیۆلۆجی زۆر بە خێرایی تێیدا ڕوودەدات. لە مرۆڤ کە دەکەوێتە نێوان چی؟ نێوان دواهەمین قۆناغی منداڵی لە قۆناغدا یعنی دەست پێدەکات کە مرۆڤەکان تێیدا زۆر بێبەرپرسیارن، هیچ مەسئولیەتێکیان لەسەر نیە و بە قۆناغی کاملی کۆتایی پێدێت. بێگومانەوە بە بلوغ دەست پێدەکا و کۆمان دەزانی. بە پێی نوێترین توێژینەوەکان زانان ئەویان دەرخستووە کە قۆناغی هەرزەکاری لێستادا لە تەمەنی دا لە بۆ 11 ساڵی دەست پێدەکات، بەروها لە تەمەنی 21 ساڵیدا کۆتایی پێدێت. بێگومان وەکو دەزانین کەوەش هۆکاری ئەو دەستپێکردن و کۆتایی هاتنی ئەو قۆناغە لە بۆ زۆر دەگەڕێتەوە. بە پێی توخمەکان جیاوازە، بە پێی ڕێگەزەکان جیاوازە، ئایا کوچایان کوڕە ئەوە زووتر یان درەنگتر دەست پێدەکات؟ هەروەها بە پێی کەشوهەوای ئەو شوێنە ساردی و گەرمی گۆڕانکاری بەسەردارێ، بە پێی ئەوەی کە لە شوارە یاخود دەلادێ، و هەروەها خواردن و تەندروستیش کاریگەریەکی یەکجار زۆری هەیە لە سەدی. پێم خۆشە باس لە هەڵسوکەوت و جوڵەی هەرزەکار بکەم. لە سەرەتای دەستپێکردنی ئەو قۆناغە لە سەرەتادا ئەو هەرزەکارە تووشی زۆر تەنبەڵیەکی یەکجار زۆر دەبی، تووشی خاوخلێکی دەبی، تووشی ئەوەی دەبی کە زۆر بەشتێکی زۆر زۆر بەسی زۆر ئاسایی هەڵدەچی و تووڕە دەبی. بگومانی شتێک بەبێ سەبەب نییە ئەوش دەگەڕێتەوە لە بۆ دوو خاڵ. یەکەم ئەوەی کە گەشەی وەکو باسمان کرد ئەمە لە سەرەتادا گەشەی زۆر خێرا و لێناکاوتیدا ڕوودەدا، هەم لە ڕووی جەستەیی و هەم لە ڕووی فسیۆلۆجیەوە لە ڕووی دەروونیشەوە. و خالی دووەم دەگەڕێتەوە لە بۆی کە ناهاوسەنجیەک هەیە لە نێوان چی؟ لە نێوان کۆ ئەندامی جوڵا و کۆ ئەندامی دەماری. مەسمان لێرە چیە؟ مەسمان لێرە ئەوەیە کە لێرەدا و هەرزەکارانە ئیرادەی خۆیان نییە کە گەشەیان بە بێویستی خۆیان گەشەیان گەشە دەکەن، جەستەیان گەشە دەکا، ئەو گۆڕانکاری فسیۆلۆجیانە تێیدا ڕوودەدا. بەڵام گرنگترین شت ئەوەیە کە ئێمە هاوکاریان بین، خێزانەکان، دایک و باوکەکان، خوشک و براگەورەکان، و لە ڕوو قوتابخانەشەوە لە گەڵ ئەو گەشەکردنە جەستەیە هەوڵ بدەین لایەنی ئەقڵیشەوە گەشە بکەن. ئەوانە بە چەندەها هۆکار، بە خوێندنەوە بی، بە بەشداریکردن خول بی، بە بەشداریکردن لە چالاکیەکان بی، لە بۆی ئەوەندە بیر نەکاتەوە ئەو کەسە ئەوەندە بیر لەو گۆڕانکاریانی خۆی نەکاتەوە، زۆر گۆشەگیر نەبی بە تەنها. بێگومان گۆڕانکاری جەستەیەکان کە تێیدا ڕوودەدا وەکو درێژبوونی جەست و قاچە و هەروەها ئەوەیە کە زۆر جار ئازاری پێدەگەینی یاخود لە شێوەی دەموچاوی زیاتر لە سەرەتادا لوتی زیاتر گەشە دەکا و زۆر جار تووشی بێتاقەتی و خەموخەفەتی دەکا و هەروەها دەردانی زیبکا لە دەموچاوی بەهۆی گۆڕانکاری لە هۆرمۆنەکانی جەستەی، هەروەها زیادبوونی فرمانەکانی دڵ بۆی ئەو گۆڕانکاریە جەستەییەوە دەکا فرمانەکانی دڵ زیاد بی و ئەوەش زۆر زار ئازار بە سینجی دەگەینی. و هەروەها گۆڕانکاری فسیۆلۆجیەکان و کۆی دەزانین لە بە پێی ڕێگەزەکان جیاوازە، ئەوەیە کە ڕێگەزی مێینە، ئەوەیە کە تووشی سووری مانگانە دەبی، هەروەها گەشەی بە سێوازێکی تر گەشە دەکات زیاتر. بەڵام لەلایەن ڕێگەزی کرۆ جیاوازە ئەوەیە کە تووشی دەنگڕبوون دەبی، ئەوەش بەهۆی چیەوەیە؟ بەهۆی ئەستوربوونی دەنگەژێکانەوەیە. هەروەها زیادبوونی هۆرمۆنی ئەندروجین کە شتێکی زۆر زۆر ئاسایی و پێویستە هەموویان زۆر بە سروشتی وەری بگرن. هەروەها یەکێکی تر لە گۆڕانکاریە فسیۆلۆجیەکان کە هەردوو ڕاگەز دەگرتەوە ئەوش زیادبوونی چالاکی ئارەقە گڵاندە، زیاتر ئارەق دەکەن بەهۆی ئەو گەشەکردنیانەوە. پێم خۆشە باس لە جۆرەکانی هەرزەکار بکەین. ئێمە چوار جۆر هەرزەکارمان هەیە و باس لە باشی و خراپیەکەیان دەکەین، بزانین کامان باشترن و لە کۆمەڵگادا. جۆری یەکەمیان هەرزەکاری خۆگونجاو، ئەو جۆرەیان کە بە شێوەیەکی زۆر ئاسایی خۆی لەگەڵ هەموو بارودۆخەکان دەگونجێنێ. بەڕای من ئەوە کاریگەری خێزانە، کاریگەری دەوروبەرەکێتی و دەکات کە شتەکان زۆر بە ئاسایی وەربگری و بگوانەوە ڕوونکردنەوەی پێشوەختەی ئەگەری زۆرە هەیە لە بۆی درابی بە شتەکانەوە ئاشنا بووبی، زۆر ئاسایی بی لەلایەوە. دووەم جۆریان هەرزەکاری گۆشەگیر و دوورە پەرێزە،
او اوان او جور كساتي هيك للاني بيوندي كومالاتي هيت سركوتونيا زور هزب خموچي بيزاري دكا بردوام شرم دكا نا وراي خوي در ببري بو شوازه يان زياتر لاني اخلاقي و لاني ديني زور پرپيا دادا ديوش دكي بو لاني او قربو بكاتوا و هول دادا تكل كومالاني عبي بتنها زور زار لون منها معنا يعني لو عنا دي تبيت معنا لعدور بركي خومان كجيشنا وقناغي نان سرداني خزمة كان ناكن سرداني كوركو بنو كان ناكن سرداني آهنگ كان ناكن بتنها خوان قوشا قردكنو حتى ماوك جوعي لو عنا قران كاري قريتريان لسر بيو بوشو عزوازدين كزور قرن كما قرن جيان بيبترم سلام جوري هرزكار بريتيا لها هرزكاري سر رو شر خواست اما اوان که بردام هرج دکن سرکسانی دورو بریان هول ددن لسای کسا گورا کام بکنوا بشوی چی راستو خو نا راستو خو بشوی راستو خو کوی که هول ددن لو تمند دا دزدکن بزگره چشن لو تمند دا زور لسای کسا گورا کام بکنوا رفتارو جلبرگو شواز کسا کردنوشتیانو کوان لدکن یا خود بشوی چی نا راستو خو دور لبری اوه دزی دکن، درو دکن و حول ددن زور فرطفیل لگل کسانی دور بریان کن چوارم زورو کتایی زوری هرزکار بریتی لحرزکاری لحسارو لادر و که باس من کرد زوری دوام گوشگیرو دور پرست هر و ها سر رو شرخواست او دو زوران اصحینی پیوست گرانکاری لخوایم کن و امشاو کاریم بین بلام زوری چوارم هرزکاری لحسارو لادر اوان خرابتین زوریانا که به شوازک نه توان خواهن به هیچ شوازک لگل کمالگا دابو گنزینن او پیتوانی یاسا و کمالگا دابو نریتکن حال سوکود دکن زیانه چی زور بخواهنو با کمالگاش دکنن لگات رجوی که توان بکن و هروه لگات رجوی که برادیک اوی که خواهن بکشن با شوازک که کاریگری خرافیان لسر کمالگا هم باز لبابت اگدکین اویش گرفتکانی هرزکارا بگمان هرزکار کامل گرفتی ها لو قناقه داو توشی دبی گرفت درونی یکانی قناقی هرزکار اویش بریتیه لا در راوکی و خموچی زور خم دخوا زور بیردکاتوا و هر وها خلق لهرزکارا کن تیناگن یا خود بده خوزور اوشته هلد او دیارده لنا کمالگی امزیات رو توان بلن باوا او دیکو باو کن بخواین هیت شتک باز نکن لبون و بیرده کنو که اوشته چی باشه بلان بده خوا او لانه کاری گری زور خراب لبر لسر او منداله درست بکا لبر اوی او هرزکاره چنده ها پستیاری زور زور لمش چی درست دبی که پیوسته همون پیوستی با آلام دانوه هم بلان لرا دا کوباک کان ها کاری نی لونه بش پرسی به شو از چیزور ناراض ولا میبدن و بده خوا یا خود اصلا در فتی وی بنادن ک پسیارج بکا پن واهز لكن کشت چی شرما شت چی ایبا بلام او وانی او طبیعت مروه طبیعت انسان خو امی و خلق کردو یعنی هیچ پیس به شرم نه ک پیس برون کرنو یا تا باشتر لسروش چی خوان تی بگن لک سات خوان تی بگن و هر وها اوش واده که که پناه ببعت بر کسانی تر یعن پناه بو سرطاوی تر دبعت لرگی کتیب لرگی انترنت و هل دادو زنیاریانه ورگلی که بدا خوک امش زنیاری مانه که زور به سرطاوی کن زورینی اگر اموریانه بین اوه نراستم زنیاری کن با حال دادم و گرفتی چی اوی که بیرکرنوی چی یک زر زور آلوزی هیا زور بری لده هاتوی خویده که تو هیچ ده چی لبارون نیا و هر وها اوی هیا که دبینی ده خیزانه که گرینجی پیه نادره یا خود زولامی زور پرسیاری ندنو یا خود زور شد ده پرسی زور شد ده که بشو چی خرابتر دهیش چنو اوه هول ده زیاتر خوبه کسه که بگری خوبه هاو رایگ دگری هول ده روژانه زیاتر لگوی هم قصب که درچونی هبی و
اوش دگرت ول بوی او کمکریک ل خزان هی به هاری کبرکاتا یو هدارم اول آن بتوانیم متعرض سرکین هر وای که چتر ل گرفت درونیا کن ک زور خرابه اوه ک بریتیل زیده خون تیا بگمان خیال کردن یا خود بیشتری لب هم رفق لب هم قناغه کسودی زوری زور باشیه ولیم اگر هاتو بشه وی چی لراده بدر بو او دکا که او کساتیا لجیانی واقعی خوی در بسی بسته جیانه چی خیالاوی بجی اوش کاری گلی زور خنابی ها زور بده خو هر زکارکان توشی او حالت دبن اوش لبروی که کامل گرفته چیان هی لواقع ده پیان تارسر ناگره و دکا پنا ببنا برتی برده دخون تنها بخیال کردن ببیر کردنوا هول دنن چشکان یان تارسر بکنو که هیچیش تارسر نبی تنها توشی گرفتی درونی و اقلیان که نخوشی درونیان دکا ببورن ببورن سلاید اک دیار نیا بس بابت اچی زور گرین که کپیم خوش باز بکم اوش بریتیه ل معامله کردن لگل هر زکاران و رنگ دانوی لسری حال دادم سلاید اکی ببین ما هاوران سلاید کتان لدیارا هاوران بله بله دیارا زور باشه دست خوش زور سپس ببورن باز لا جورکانی خیزان رنگ دانوی لسر هرزه کردکین اوک باز من کرد که خیزان کتاب خانه هاورکانی دورو بریان کرگیری چکزر زوریان هی لسر او هرزه کرد لسر او قناغه دا گرین ترین یان خیزانه که بردام لگل یادی لهمو کاتک زیادر او هرزه کرد هلسو کوتو دانشتنو هستانو هم با همشو ازک زیادر کرد لگل خیزانه که بسرده با اوش دور گرینگه که لخیزانه کنو ایما گرینجی هم پیه بدهیم و هنی هم دهیم بوی که ساعتی چیف زر تاوانیان لبو درست ببین. یکم جوری خیزان اویا. او خیزانه که مندالکان یان بیزار و پیشگوی خیراون. او یکم جوری انا. بدا خوبزم لسلایده کن دیار نیا. و زور بی جوری خیزانه کن کاملی خیزانه کن لو جورن که گرینجی با مندالکان یان دن و پیشگویان خیراون و زور بیزارن. اوه که دیکو باوکه کنن بده خو با او ارکو مفانی که آلا سری خواهنه پیده حال نستن نیکن با انزامی نگینن و او جوده که مدالکن یا زور به زر بی دگره تو لبوی اما بس من که لقناق کنی جیانی مروف پیسته همون مروفت لقناقی که تیده پاری بگهت پلی پیگیشتو بگهت پلی پیگیشتن لقناق دا بلام جونیو خزان دگره تو اوی که دیکو باوکه کم بده خویم پیگیشتو کامل نبون لبروی نتوان کسایدی چی باش یا خود رفتار چی باش لگل او هرزه کاره بکن لگل او مندالی خویم بکن براده چی وا که تنانه لسر بنماکانی ها سرداریش دا سرکوتونی زور پیونجه چی زور لعوازیان هم زوری دومی خزان بریتیلو خزانه که لمندالو هرزه کاره کان رازینو زور سوزو خوشویستیان پیدادن اویان با پیتوانی زوری یکما لرده هرزه کارکه هز با ریزو خوشویستی چی یک زر زورده که هز با گرین پیش پیدانه چی یک زر زورده که و هر وحا زنه سیمون دلیا که حالاتی باشو دلسوزو زنه و حوصلی سرکوتو بختوار لو زور خیزانه نو سر حل دادن
لەو خێزانانەی کەوە لە منداڵەکانیان رازین و هەروە خۆشەویست و ڕێزێکی تایبەتیان پێدەدەن. زۆری سێمی خێزان بریتیە لە هەر خێزانی دیکتاتۆر و چەوسێنەر. بەداخەوە کاریگەریەکی خراپی هەیە لە بۆیان. ئەو کۆمەڵەیە ئەوەیە کە تەنها فرمان بەسەر منداڵەکان دەکەن، هیچ گوێ بە ئارەزووی ئەوە منداڵەکان یاخود تێرزەکارەکانی خۆیان نادەن، تەنها فرمانیان بەسەر دەکەن و پێویستەکە منداڵەکە ناچاری دەکەن بە گوێی فرمانەکانی وان بکە. چ باش چ خراپ؟ و ئەویش ناچارە کە بیکە، ئەوەش لە ئەنجامی ئەوە نییە کە ڕێز لە بڕیارەکانی وان دەگری یان ڕێز لە فرمانەکانی وان دەگری، نەخێر لەبەر ئەوەیە کە ترسێکی لیان هەیە، لەوانەیە ڕەتفعلی داکوبابەکە ئەکید ڕەتفعلی خراپیان دەبێت ئەگەر هات و پێچاوانیوی بکەن. ئەوەش وە دەکا کە لەوانەیە زۆر لە دەوروبەرمان ئەو کەسایەتی هەبی یاخود ئەو جۆرە خێزان هەبی، هەوڵ دەدەن ئەو منداڵە دەرفەتێکی کەم یاخود ئەو هێرزەکارە دەرفەتێکی زۆر کەم ببینەوە لەوەی پێچەوانەی ئارەزووی دایک و باوکەکان ڕەفتار بکەن، و ئەوش تووشی گرفتی زیاتریان دەکات، تووشی ئەویان دەکات کە باوەڕیان بە چوانەکانی خۆیان نەبی. کۆمەڵەی چوارەم و خێزانی چوارەم بریتیە لەوەی کە ئەو خێزانەی کەوا زیاد لە پێویست گرنج بە منداڵەکانیان دەدەن. بەردەوام وەک منداڵ، یعنی هەرچەندە ئەو کەسایەتی گەشە بکە لە خێزانەکان، تەمەنی 20 ساڵە، 22 ساڵە، ئەوان هەر بۆ چاوەی تەمەشایی دەکەن کە ئەوە زۆر منداڵە جارە، بەداخەوە شتەشمان لەوانەیە دیتوی یعنی لە تەمەنیی 22 ساڵە داکەکە بۆ خۆی دەچی خواردنی دەدات، یعنی بەو شێوازی بەڕادەچی وە کە زۆر بە چاوەکی منداڵانە سەیری دەکەن، لەوانەیە بێ زۆر کار بکە جارێک نازارێت و زۆر دما جارێک گەورە نەبووی. ئەوش وە دەکا کە ئەو هیچ باوەڕ بە خۆبوونێکی نەبی، کەسایەتێکی زۆر بەهێزی لێ دروست دەبی لە کۆمەڵگارە، هیچ توانایەکی نییە بەداخەوە. و کۆمەڵی کۆتایی و خاڵی کۆتایی بریتیە لە خێزانی دیموکراسی خواست، کە وە دەتوانم بڵێم لەگەڵ زۆری دووەم کە باسمان کرد، زۆری دووەمی خێزان باشترینیانن ئەو دووە. لە خێزانی دیموکراسی خواست ئەوانن کە ئەرک و مافەکانیان زۆر زۆر ڕوون و دیارە، هەم دایک و باوکەکان هەم منداڵەکان دەزانن کە چ کارێک دەکەن و واچ مافە چیان هەیە. و بێگومان ئەمەش دەزانین کە هیچ خێزانێک بێ چێشە نییە، بێگومان چێشەک لە هەموو خێزانەکەیە، بەڵام گرنگترین شت ئەوەیە کە ئایا چێشکە تاچرا دێکا، وە لەویش گرنگتر ئەوەیە کە بە کورتترین ماوە بە باشترین ڕێگە چارە ئێمە چارەسەرێکی زۆر زۆر گونجاو هەوڵ بدەین بێکەوە لەو خێزانەدا ببینەوە کێشەکە چارەسەر بکەین. خۆشبەختانە و خێزانانە زۆر سەرکەوتون، چونکە هەموو کارەکانیان و هەموو فرمانەکانیان ئەو ئەرکانی کەوا دەیکەن بە سیستەمێکی دیموکراسیانە دەڕوە، وە هەروەها کەس پێشەلی مافی ئەوی تر ناکات. ئێستا ئێمە باسمان لە جۆرەکانی خێزانیش کرد و باسی ئەومان کرد کە هەر خێزانێک کە بە شێوازێک پەروەردە منداڵەکان و هەرزەکارەکانی خۆیان پەروەردە دەکەن. پێم خۆشە لە کۆتاییدا باس لەوە بکەم کە باشترین ڕێگە بۆ پەروەردەکردنی هەرزەکاران چییە. ئایا ئێمە باسی گرفتەکانمان کرد، باسی ئەو قۆناغەمان کرد کە تووشی چەندین حاڵەت و گۆڕانکاری دەبنەوە، باسی ئەو کەسانتیانی دەوروبەرمان کردن، باسی وەکو ئاماژەمان پێدا چەندین گرفتی دەروونیان هەیە. ئێمە ئێستا زۆر گرنگە کە فۆکس بکەینە سەر ئەو خاڵەی کە باشترین ڕێگا بۆ پەروەردەکردنی ئەو هەرزەکارە چییە. باشە، حەف ڕێگامان لەبەردەستە. یەکەم خاڵ ئەوەیە کە ئێمە پێویستە لەسەر ئێمە و لەسەر خێزانەکان کە دەست نەخێنینەوە هەموو کارەکی بچووک و گەورە ئەو هەرزەکارە، یعنی دەرفەتی هیچ کارەکی پێ نەدەین، لە بۆ هەموو کارێک سنورەکی لە بۆ دابنین و نەهێڵن بەخۆی ئەنجامی بدە. هەوڵ بدەین کە هیچ بەخۆی هیچ پێزدەکە، پێویستە ئێمە کە زۆرێک لە سەربەستی پێ بدەین لەگەڵ ئەوەشدا کە زۆر زۆر گرینگە، چاودێریەکی بکەین و باشترین شێوە ئاراستەی بکەین، نەوەک ڕێگری لێ بکەین.
و دوم ڕێگە بریتیە لەوەی کە پێویستە ئێمە شارەزا بین لەلایەنی دەرونی و بیرکردنەوەی ئەو هەرزەکارە، بزانین ئەو خواستەکانی میسیە ئەو دەوێت لە داهاتوودا بتە چی، ئایا ئەو شتێکەوە هەڵبژاردیە شتێکی زۆر زۆر باشە پێویستە ئێمە هاوکاری بکەین. ئەگەر نا ڕێگەی چکەین هەوڵ بدەین حەز و خولیاکی لە بۆ ڕێگە چکە ئەو ڕێگەێنە ئەو ڕێگە باشترینە لە بۆ تو لێرە ئەتو سەرکەوتو دەبی. پێویستە ئێمە بەر یعنی هەوڵ بدەین کە لەلایەنی دەرونی و بیرکردنەوەی ئەوان تێبگەین و هەوڵی چارەسەریان لە بۆ بدەین بە باشترین شێوە. زۆر بە شێوازە قسەی دەکات، نازانی کە کامە ڕێگەی هەڵجێری. زۆردار لەوانەیە بە پێچەوانی هەردووچیان کارێک بکە، شتێک بکە. پێویستەکەوە ئەمە زۆر زۆر ڕێز لە بیر و ڕاکانی وەربگرین بەڕادەیەکی ئەوە کە بە مێشتێکی زۆر کراوە بە بیرتیژیەوە، هەروەها بە چاوەکی سیرەوە بە چاوەکی کراوە لە خەیاڵەکە و ڕێگەیەکی باشی ئاراستە بکەین. ڕێگەی چوارەم بریتیە لەوەی کە ئێمە پێویستە بە شێوەیەکی ناڕاستەوخۆ ئامۆژگاریان بکەین. بێگومان مرۆڤ لە هەموو قۆناغە پێویستی بە ئامۆژگاری هەیە، بەڵام لەو قۆناغەدا زیاتر، چونکە وەکو باسمان کرد قۆناغەکە تێیدا ئەو مرۆڤە بێنازنامەیە و هەروەها ئەو قۆناغەیە کە باری دەرونی زۆر جێگیر نییە، یعنی دەتوانم وا بڵێم ئەو قۆناغەیە کە زۆر شتی زۆر بەسیت زۆر ساری وەکو باسمان کرد تووشی هەڵچوون دەبی، تووشی دەمەرگیری دەبی. پێویستە لەسەرمان کەوا بە شێوەیەکی ناڕاستەوخۆ ئامۆژگاریان بکەین، نەوەکو بە شێوەیەکی تونڕە و ئەمەش لەگەریان، ئەوە کاریگەریی زۆر خراپی دەبی لەسەری، لەوانەیە بە عەکسی مەوە شتەکان بکە. وهروها وەکو باسمان کرد بە عەقڵێکی کراوە و دڵێکی گەورەوە ڕێز لە بیرۆڕاکانی بگرین. خاڵی پێنجەم ئەوەیە کە یارمەتیان بدەینەوە ئەو دوو ئەو ڕارایی کە هەیە کەم بکەنەوە، ئەو زێدەخەویان کەم بکەینەوە تێدا، هەوڵ بدەن زیاتر لە ڕووی مالیەوە لە ڕووی داراییەوە بەس وەسەتن باشە، ئەو بەردەوام خالیەوەی دەکا من ڤیلای چوام هەبی، سارە چوام هەبی، مەزرعە چوا گەورەم هەبی، بەردەوام بەردەوام باشە تموحێکی هەبی هەوڵ لە بۆ بدالەوەی بەخۆی بەدەستی بینی، بەس نەک بەڕادە چوا کە زۆر بێزار بی لەو ژیانی کەوا. ئەمە پێویستە یارمەتیان بدەین کە ئەو شتانیان تێدا نەهێلین، زیاتر لەگەڵ واقعی پێوەستیان بکەینەوە، لەگەڵ واقعەتی خۆیان. حاڵەتی زۆر گرنگ شەشەم ئەوەیە کە ئەمە هەوڵ بدەین بەرنامە و پلانیان لەگەڵ دابنێین و هەروەها پێویستە زۆر کەوا خەریکیان بکەین بە کار و چالاکی سوودبەخش، چکەوان زۆرجار لەوانەیە بەژەوەندی خۆیان نەزانن. بەڵام گرنگە لەسەر ئەوەیمە کە ڕێگەیان بدەین کە بەرجاری بکەن لە خولەکی میوزیکی بی، خولەکی دەست ڕەنجینی بی، یاخود خولی کۆمپیوتەر بی، خولی فێربوونی زمان بی، هەر خولەکی کە گرنگی هەیە لە بۆ داهاتووی بی کە ئەو بتوانی پەرە بتوانە و لێهاتوویەکانی خۆی بدا، ئەو پێویستە لەسەر مەکەوە ئاراستە بکەین. وهەروەها بە خاڵی هەفتەم و یاخودتان بڵێم ڕێگەی هەفتەم ئەوەیە کە پێویستە لەسەر خێزان قوتابخانە و خۆمان کەوا ژینگەیەکی پڕ لە ئاسایشیان لە بۆ فەراهەم بکەین. پێویستیان بەوەیە بۆ ئەوەی هەست بە بوونی خۆیان بکەن و بۆی بە شێوەیەکی زۆر کامل پێبگەن، بە شێوەیەکی کە بتوانین هەموو ئەو ئارەزوو چوانەولیاتی خۆیان هەیە کەوا پەرەی پێ بدن و زۆر ئەو قۆناغی کەوا بە تەمەن دەبن باس بکەنەوە بە خۆشحاڵیەوە باس بکەن، نەک کەساتێکی وا بن کەوا شەرم بکەن ئەو قۆناغی باس بکەن.
يعني كان ناخوش بي اصلا براده شوا يعني او هابي كيكس ارستان نكبي كان ناخوش اصلا بيديش دب كانوا اصلا بيديش يعمل تو او كان جليت زور خراب لسر ديروني وان درز دكا زور باستان دكا مارم كم خوشك او بابتي بس مكردبو ياخد او ربع سمكر في خوش کام بعبد کام گیش توی استاج اگر هر پرسیارک تن هی یا خود هر تیبیک بیم خوش آب بیم برنو لخدمتش دم.